بەرنامەی ترافیک ئەمجارە باس لە کێشەیەکی گەورەی هاتوچۆ دەکات کە بە شێرپەنجەی هاتوچۆ دادەنرێت، ئەویش کێشەی جەنجاڵی و وەستاندنی هاتوچۆیە کە یەکێک لە هۆکارەکانی بۆ ڕاگرتن و وەستاندنی ئۆتۆمبێل دێت بە شێوەیەکی نایاسایی. ئەو سەرپێچییە شۆفێران و هاوڵاتیان بۆ نەبوونی گەراجی ئۆتۆمبێل وەک پێویست دەگێڕنەوە. ئەو کێشەیەش لە هەموو شارو شارۆچکەکانی هەرێمی کوردستان هەیە، بەتایبەت لە شاری سلێمانی زیاتر بۆتە کێشەیەکی گەورە بەجۆرێک ئەگەر لە شەقامی سالم لە ئێوارەیەک بەرەو ناو بازاڕ بڕۆیت زۆر جار کاتژمێرێک زیاتری پێدەچێت، زۆر جار دەگوترێت بە پێ بڕۆیت زووتر دەگەیت. ترافیک لەم بەرنامە دەچێتە پارێزگای سلێمانی لەگەڵ پۆلیسی هاتوچۆ بە شێوەیەکی مەیدانی بەدواداچوون بۆ ئەو کێشە و هۆکار و مەترسیانە دەکات کە زۆرجار ڕووداوی هاتوچۆ و کێشەی کۆمەڵایەتیشی لێدەکەوێتەوە زۆر جاریش خنکانی شەقام و گیرانی ڕێگاکانیش کێشەیەکی ترە و لێی دەکەوێتەوە. ئەوە من بەسەکە بۆی تێبگەی لە مەوزوعەکە دارەکە تۆ شکانووتە بەڵام خەتای تۆ نییە لە قسەکەم تێبگە دابەزی وتم چی بوو وت مادەم هەمی سەلامەتە کێشەمان هیچ شتێک ئێرە شاری سلێمانییە کە بە شاری ڕۆشنبیری دەناسرێت. ئەو شارە دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی هەرێمی کوردستان. بە پێی ئاماری بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لەم شارە لە ماوەی ساڵی 2022 زیاتر لە 26 هەزار ئۆتۆمبێل لە سەرجەم سوارڕۆکان تۆمار کراوە. کۆی گشتی نزیکەی 670 هەزار ئۆتۆمبێل هەیە، ئەمەش پێویستیان بە شەقام و ڕێگا و پارکینگی زیاترە. لە ترافیک سەرەتا لەگەڵ هاوڵاتیەک و کەسایەتێکی شاری سلێمانی پیاسەیەک بەناو شەقامەکانی ئەو شارەدا دەکەین، دەمانەوێت ڕای خەڵکی شارەکە و شۆفێران بزانین دەربارەی دۆخی هاتوچۆ و کێشەی جەنجاڵی و هۆکارەکانی خنکانی شەقام. زاهیری کەریمە ڕەش دەبینین. لە نزیک شەقامی سەواڵەکە بەڕێ دەکەوین تا ناو بازاڕ. لە ڕێگا کێشە و گرفتەکان لە زاری ئەو کەسایەتیی شاری سلێمانی دەخەینە ڕوو، دەمانێت بزانین چ چارەسەرێکی گونجاو هەیە تا ئەو کێشەیە تا ڕادەیەک چارەسەر بکرێت. بە نسبەت سلێمانیەوە کە ئێستا قەڵەباڵغێکی تێ ڕوویاوە بریتە لەو زۆربوونی خەڵکە کە لە دوای ڕاپەڕینە مەزنەکەەوە هاتن سلێمانی لە شارەکانی کەوە ئەوە بوو بە قەڵەباڵغ بوونێکی غێر مخەتەت چونکە هاتنی ئەوان بە تەوژمێکی زۆر و بە قۆناغی جیاجیا هەرێکی بەهۆی زەرفی سیاسی ناوچەکانی خۆیان هەروەها ئەوەی کە هاتە سلێمانی بۆ زەرفێکی معەن و لێرە خۆش گوزەران نەبوو خەڵکەکەی پێخۆشە بوو شارەکەی پێخۆشە بوو هەمووی مایەوە یعنی نەهاتن و بڕۆن زۆرینەیەک هاتن و کەمینەیەک ڕۆشتونەتەوە لەبەرەوە ئێستا شارەکەمان قەڵەباڵخترە لە حەدی خۆی لە حەدی ئەو ڕووبەرە جوغرافی کە هەیە ئەمەش قەڵباڵغێ بە هەموو شوێنێکەوە ڕوویا بە شوێنە نیشتەجێیەکانەوە بە جادەوبانەکانمان و زۆر زۆر زیاتر دەرکەوت چونکە جادەوبانەکان تقریبان زیادەیەکی ئەوتوی نەچۆتە سەر هەر جادە کۆنەکانی شاری سلەیمانی جارانە لەبەر ئەوە ئەو ژمارە زۆرە سیارەی کە ڕێ پێدران بێنە ژوورێ و تاکو ئێستاش ڕۆژانە ژمارەیەکی زۆر داخلی کوردستانە بێت پشکێک لەو سیارانە بە ئەکیدی یەتە ناو سلەیمانیەوە و بە بوونی سەباتی جادەکان و لەسەر کەمێتی کۆنی خۆی و گۆڕانی ژماری سیارەکان پاڵەپەستۆیەکی زۆر زۆری دروست کردووە و لە کاتەکانی ڕۆژە فەرقەکات و ئەگەر بەڕێزت بڕوانیت لێرە مەسەلەن سەیارە بینی لە لەم قەراغ جادانە هەمووی بە ڕیز دانراوە زۆرینەی ئەم خەڵکەی کە لێرە سیارەکەی بەجێ هێشتووە ڕەنگە ئیشی هەبێ لە سەنتەر بۆ ئەوێ ڕۆیشتووە بەس لێرەوە ئەو دڵنیایە کە تووشوی دووچاری قەڵەباڵغێکی زۆرە بێ لە ناوشار لەبەرەوە ویستێتی خۆی پارێزێ و سیارەکەی لە دوورەوە ڕزگارەکا و دایەنێ. تەواو خۆی ئەم سیمای بوونی سیارە لە قەراغی جادە هەم سیمایەکی حەزاری و شارستانیت نییە لە عینەن وەختیشا بۆ بەمەی جادەکە تەسک کاتەوە. ئێستا گەر ئەو سیارانە نەوەستانایە بۆی هەبوو سێ لاین سیارە بەیەکەوە بڕۆیشتنایە، بەڵام کاتێک کە ئەم ئۆتۆمبیلانە لە لێواری جادەکان دانرێن بە شێوەیەکی زۆر لەوانەیە ساحێبی ئەو سیارەیە تا 10 سەعاتی کە نەیەتەوە بەلای تۆمبیلەکەی، لەوانەیە 5 سەعاتی کە نەیەتەوە. بە درێژایی ئەم کاتانە ئەم لاینە داگیر کراوە. بەڵێ هێماکەوترە، بەڵام پەیوەست نین، پەیوەندیدار نەبوون پێوەی و سیارەی جۆراوجۆر بەڕێز دەبینی لە گەورە و بچووک لێرە بوونیان هەیە. ئێمە ئەم جادەیە پێڵێن جادەی مامۆستایان، ئەمە لە قایم قامێتی سلێمانی پاڵاسەوە بەرەو ژوور بۆتەوە، لێرەوە چڕی جادە و بان زیاترە بێت. چوینە ناو ئەم فەرعەوە، لێرە دوو تەجروبەی جوانمان هەیە بۆ گەراجی ستونی، ئەوەیان بە ناوی دوو دەرگا. لێرە مزگەوتێک هەیە، مزگەوتەکە ناوی دوو دەرگایە. ئەو گەراجە ستونیە لێرە لەسەر بازاڕێک دروست کراوە، عەدەدی نهۆمەکانی شەش نهۆمن. دوای گەیشتن بە ناوبازاڕ لە چەند شوێنێک پارک و گەراجی ستوونی لەلایەن خاوەن بیناکان دروست کراوە کە ئەمەش کەمێک لەو ئازارەی ئەو کێشەی کەم کردۆتەوە. لێرە لە بەرزای یەکێک لەو گەراجانە بەراوردێک بە گەراجی ئاسۆیی و سوودەکانی دەکەین. ترافیک بەردەوام دەبێت. باسێک کە باسی گرفتی زۆری بوونی ئۆتۆمبێل دەکەین لە سەنتەری شاری سلێمانی و زەحمەتی هاتوچۆ، وەکو بەڕێزتان ئەبینن لێرە ڕووبەری زۆر زۆری زەوی هەیە کە ئێستا هەمووی گەراجن خۆیان. ئێمە لە باتی بەم تەقلیدیە و بەم گەراجە کۆنانە بڕۆین بەڕێوە و ژمارەیەکی کەم لە سیارە بتوانین بگرینەخۆ، ئەکرێت ئەگەر بەڕێوەبەرایەتی هاتوچۆ و شارەوانی سلێمانی تەنسیقێ بکەن لە بەینی هەردوو لایەنە بەڕێزیان، توانن تەعلیماتی تازە دەرکەن بۆ ئەم جێگایانە بۆی لە باتی قاتێک سیارە بۆستێت ئەمانە هەمووی بکرێ بە بینای دەقات و چۆڵێک بە جادەوبانەکانەوە ڕووبا کە خەڵک زۆر دڵخۆش بێ و هەستکات لە شارێکی زۆر جوان و ڕێک و پێک هاتوچۆکات. ئەگەر هاتی بۆ ناو شار و ئیشێ هەبوو، مەوعیدێ هەبوو، پەلەو بوو، باشترین شت کە بیکەی سواری سەیارە نەبی، کۆڵان و جادەکان قەت بڕکەی بە پێ بێیت زۆر زۆر چاکترە لەوەی کە سواری تۆمبێل بی و بەم کارەشت خزمەتێکی سلێمانی ئەکەی کە تۆ ئەبی بە یەکێکی هاوکار لە هێورکردنەوەی قەڵەباڵغێکان لە بۆی نەبین بە بار بەسەر ناوشارەوە چونکە هەر کەسەمان بێت و سەیارەیەکی پێ بێت ئەمان سەیارانە هەمووی چڕەبنەوە لە ناوشار ڕێگاوبان ئەگرین جادە ئەگرین ئینجا موشکیلەی دانانی سەیارەکانمان هەیە جەنابت ئەگەر بە پێ بێیت ئەم کارە بکەی دێیت و ئەڕۆیت و چالاکتری بە تەئکید باشترە. خەڵک ئەبێ هاوکار بێت یانی ئەم شتانە بە من و تۆ دروست ئەبێ. بەداخەوە مەسەلەن هی وایە سەیارەیەکی هەیە بایی سێ دەفتەرە دوو دەفتەرە دە دەفتەرە ڕۆژی وایە حەو هەشت سەعات لەسەر جادە بەجێ هێڵێت لەبەرئەوەی هەزار دینار نەدا بە گەراج مع العلم تۆ دە سەعات یا هەشت سەعات کە سەیارەکەت داناوە تۆ زوڵم لە خەڵکەکەیت زوڵم لە ڕێگاوبانەکەیت کە ئەو ڕێگاوبانە و گرتووە لە خەڵک بەرامبەر بە هیچ. لەبەرئەوە واجبی خەڵکە بە ڕەحمتر بین لەگەڵ جادەکان و جادە و بانەکانمان باشتر بەکار بێنین. ئەو کۆمەڵە گەراجەی کە ئێستا لێرەوە دەرەکەون من بە حوکمی ساحێبەکانیان ئەناسم و ڕووبەرەکانیان ئەزانم تەقریبەن خۆی ئەدا لە بەینی 8000 تا 10000 مەتر مڕەبا گەراج ئەو 10000 مەترە بە هەمووی نەیتوانیوە بەقەدەر ئەم 2000 مەتری کە کراوە بە گەراجێکی ستونی و عەمودی شوێن بکاتەوە لەبەر ئەو دروستبوونی ئەوە بەستونی حەلی دانانی سیارە لە کۆمەڵێکی زۆر شار ئەکاتەوە ئەگەر ئێرە توانیبێتی بە 4000 مەتر ئەو کارە بکا ئەوێ دە هەزارە دوو ئەوەگە و نیوی ئێرە لە کۆڵەکاتەوە کاوبوو نزیکەی 20 کیلۆمەتر سەیارە بەو کۆمەڵە گەراجە لە کۆڵ جادەوبانی سلیمانیە کرێتەوە گەر بێت و بە شێوەی ستونی بەکار بێت. ئێمەی هاوڵاتیان ئەتوانین خزمەتکاری شارەکەمان بین، خزمەتکاری مرور بین، بەلەدێ بین، هاوکاریان بین، ئێمە بە زەوی و بە پارەی خۆمان ئەتوانین خزمەتکارێکی جوان بین بۆ ئەم شارە، ئەتوانین ببین بە دەنگ شارەوە و ئەم گرفتە لەگەڵ حکومەت بەیەکەوە بە هاوئاهەنگی حەل کەین کە حەلی زۆر زۆر ئاسانە و ئەتوانم ئەمڕۆ کە لێرە وەستاوین یەکی مانگی یەکی 2023 من ئەتوانم بڵێم تاکو مانگی دوانزەی هەمان ساڵ ئێمە ئەتوانین ئەم گرفتەی ناو شارمان هەمووی حەل کردبێ و لێ بووبێتینەوە. لە ڕۆژانی دواتر دەچینە بەڕێوەبەرایەتیی هاتوچۆی سلێمانی، لێرە گوتەبێژی هاتوچۆ دەبینین. ئەوان کارەکانیان لەناو بەڕێوەبەرایەتی بە شێوەیەکی باش بۆ ڕاییکردنی مامەڵەی هاوڵاتیان ڕێکخستووە. دەمانەوێت بزانین بۆ ئەو کێشە چیان کردووە. دوای گفتوگۆیەکی کورت دەردەچین بۆ سەر شەقام. بە شێوەیەکی مەیدانی بەدواداچوون بۆ یەکێک لە هۆکارەکانی ئەو کێشەیە دەکەین و پرسیار دەکەین چ هەوڵێکیان داوە بۆ کەمکردنەوەی ئەو جەنجاڵی و کێشەیە تا ڕێگە چارێک بدۆزنەوە. کێشەی پارەکردن چ گرفتێکی تێدایە؟ یانی بۆ نموونە ئێرە بەردەم زانکۆی سلێمانییە، هەمووان دەزانین کە ستافێکی ئیداری لە ناو زانکۆیە کار دەکەن، ژمارەیان زۆرە، بێگومان ئۆتۆمبێلیشان پێیە، بەڵام ژمارەی زیاتر لەو خوێندکارانی ئەو زانکۆیە، زۆرینەی زۆریشان ئۆتۆمبێلی شەخسی خۆیانیان پێیە. وەک دەبینین هەم شەقامە خزمەتگوزارییەکە سێرفس ڕۆدەکە و هەم شەقامە سەرەکییەکەش لەینێکی لێ گیراوە. ئەو ئۆتۆمبێلانە بە ژمارەیەکی زۆر دەبینین لێرە وەستاوە. بێگومان ڕاگرتنی ئەو ئۆتۆمبێلانە گرفتێکی هاتوچۆیی دروست دەکات بۆ جموجوڵی ئەو شۆفێرانەی کە لەسەر ئەم شەقامە هاموشۆ دەکەن، چونکە ئەمە یەکێکە لە هاتنەناو و دەرچەی شاری سلێمانییە، بۆیە لێرە لەینێک وەک پێویست سوودی لێ وەرناگیرێ و مەترسی دروست دەکات. بەڕێز سیاچۆ، ئەم کاتە هەموو کاتێک تۆ باش، سەبارەت بە وەقیف لە سەرجەم سنوورەکانی پارێزگای سلێمانی سەرجەم شوێنەکان ئاساییە. سفر یەک لە بەیانیەوە تا ئێستا هیچ ڕووداومان نەبووە هاتوچۆی. بەڕێز سیاچۆ، خۆشبەختانە تا ئەم دەقە هیچ ڕووداوێکمان تۆمار نەکردووە. یەکێک لەو کێشانە کە هۆکارەکەی بۆ جەنجاڵی و وەستاندنی قەدەغەی ئۆتۆمبێلەکان دەگەڕێتەوە، بە جۆرێک کێشەیان بۆ هاتوچۆی پیادەکانیش دروست کردووە. بەشێکی تری ئەم کێشەیە لە ناو هەرێمی کوردستاندا ئەوەی ئێمە بەدیمان کردووە چی کۆمپانیا هەیە و چی یەکەی بازرگانی و مۆڵ هەیە ئەو هاوڵاتیانەی ڕووەکەن ئێرە و خودی ئەو کەسانی کە لێرە کار دەکەن کێشەکە ئەوەیە شوێنێکی شایستە و لەباریان نییە بۆ پارککردن ناچار وەک دەبینین سەرجەم شۆستەکان داگیر کراوە بە پارککردنی ئەو ئۆتۆمبێلانە، بێگومان ئەمە ناهاوسەنگییەک لەناو پرۆسەی هاتوچۆ دروست دەکات، بۆ؟ چونکە پیادەڕەو شوێنی سروشتی وایە کە پێویستە لەسەر شۆستە هاموشۆ بکات، کاتێک کە ئۆتۆمبێلی لێ ڕاگیرا دەبینی بەشێکی لەسەر شەقامەکە دەڕوا، بێگومان ئەمەش گرفت دروست دەکات، بۆیە دەکرێ سەرۆکایەتەکانی شارەوانی بەتایبەتی ئەو بەڕێزانی لە وەزارەتی شارەوانی کار لەسەر ئەوە بکەن ئەو یاسا و ڕێسانی خۆیان ئەکتیڤ کەن وەک پراکتیزەی کەن لەوەی کە کاتێک کە باڵەخانەیەک یەکەیەکی نیشتەجێبوون یاخود شوێنێکی ئاوها دروست دەکرێت کە یەکەی بازرگانین دەکرێن نهۆمی خوارەوە بکرێتە گەراجێکی پارککردنی بەرفراوان بۆ ئەوەی کە ئەو ئۆتۆمبێلانی کە ئەو هاوڵاتیانەی کە ڕووەکەن ئێرە لەناو ئەو گەراجانە ئۆتۆمبێلەکانیان جێبکەنەوە نەک لە قەراخ شەقام و شۆستەکان. تری ئەو کێشانە ئەوەیە کە گەراج لە کوردستاندا بە گشتی بە شێوەیەکی ئاسۆیی دروست دەکرێت. بۆیە کەمترین ژمارەی ئۆتۆمبێل لەخۆ دەگرێت. ئیمڕۆ لە دونیای هاوچەرخدا لە بواری هاتوچۆدا ئەو گەراجانەی دروست دەکرێت پەنا بن بۆ گەراجە کە ستونی بێ. ئەو گەراجانەی کە ستونین مەودای ژمارەیەکی زیاتر ئۆتۆمبێل دەگرێ و لە ڕووی سەیفتیەوانێ و لە هەموو هەلومەرجەکان ئۆتۆمبێلەکان پارێزراوترە، هاوڵاتی هان دەدا زیاتر ئۆتۆمبێلەکەی لەو گەراجانە ڕابگرێ. بۆ نموونە ئێستا ئەمە یەکێکە لەو گەراجانەی کە لە ناو شاری سلێمانی هەیە، ئێمە وەکو نموونە وەری دەگرین، تەنها ئەم پانتاییە، ئەم گۆڕەپانە ڕاستە کۆنکرێت کراوە، بەڵام وەک دەبینین هەلومەرجی گەراجی ڕاستەقینە بەو شێوازە نییە، یانی کۆمەڵێک دوکان هەیە لێرە، ئۆتۆمبێلەکان ڕاگیراون، ئیدی مەرجە کە تۆ لێرەش بوویت ئەبێ سویچەکەت بەجێ بێڵی، خاوەنی ئۆتۆمبێلە بێگومان دڵی لەلای ئۆتۆمبێلەکەیە بێ، ئێمە با بڕوانین ئەو ژمارە ئۆتۆمبێلانە کە ئێستا لەبەر چاوە چەندێکە، ئەگەر گەراجەکان بە ستوونی دروست بکرێ ئەتوانم بڵێم چەندین ژمارەی ئێستای ئەو ئۆتۆمبێلانە دەگرێتە خۆ، بەڵام لە ئێستادا ئیتر لەوە زیاتر چەند ئۆتۆمبێلێکی تر نەبێ زیاتر ناگرێتە خۆ، چونکە پرۆسەی تۆمارکردنی ئۆتۆمبێل لە کوردستاندا پرۆسەیەکی بەردەوامە. ترافیک لە هەمان ڕۆژ تا 24 کاتژمێر دۆخی شەقام و ڕێگاکان نیشان دەدات و ڕۆڵی پۆلیسی هاتوچۆ باس دەکات لە ڕێکخستنی شەقام و ئاسایکردنەوەی شەقام لەو جەنجاڵیە. بۆیە ئێوارەی شاری سلێمانی تێکەڵ بەو جەنجاڵیە نیشان دەدەین. مەفرەزەیەکی هاتوچۆ دەبینین، لەگەڵ ئەو مەفرەزانە چاودێری شەقام دەکەین. سەرەتا ئەفسەری بەرپرس باس لە چۆنێتی ڕێکخستنی هاتوچۆ دەکات. دواتر دەست دەکەن بە نەهێشتنی سەرپێچی و ئاساییکردنەوەی دۆخی هاتوچۆ. لە شاری سلێمانی چەند شۆنێک هەیە قەڵەباڵەغیکی زۆری تیایە، یەکێ لەو شۆنانە ئەم شۆنەیە کە پێوترێ شەقامی ئۆرزی یاخود شەقامی گۆران. لەم شەقامی گۆرانە لەبەرئەوەی زۆربەی پزیشکەکان لێرەن خەڵک زۆر جار ڕووەکاتە ئەم شەقامە، لەسەر شەقامەکە دەوەستێت بە ئۆتۆمبیل لای هێمای قەدەغە. هێمای قەدەغە بۆچی دانراوە؟ بۆ ئەوەی هاوڵاتی نەوەستێ. ئەو ئۆتۆمبیلە کە دێ کە ئەبینێ شەقامی شەقامەکە هێمای قەدەغەی لێیە نابێ بوەستێ بە هیچ شێوازێک ئەبێ بڕا بۆ شۆنێک کە هێمای چەند خولەکێکی تایە بەڵام بەداخەوە سێرەکەی کۆمەڵە ئۆتۆمبیل دێن دەوەستن لەو شەقامە کە شەقامی قەدەغەیشی تیابێ هێمای قەدەغەیشی تیابێ بەڵام ئێمە وامان کردووە کە لەبەرەوەی قەڵەباڵغی و گرفت نێڵین بۆ هاوڵاتیان و بۆ ئەوانەی کە بەم شەقامەیە هاتوچۆ دەکەن مەفرەزەمان داناوە بۆ ئەوەی ئەو گرفتە دروست نەبێت ئەگەر کارمەندی هاتوچۆ لێی بێ ئەوە سێرەکەی حەزەرێک ئەکات و ئەجوڵێ ئەڕوا شۆنی پارکینێک ئەدۆزێتەوە بۆ خۆی یاخود گەراجێک کە بۆستێ لێی. بە بەردەوامی ئیجرائاتی یاسایی ئەکەین ئێمەش دەسەڵاتی ئەوەمان پێدراوە کە هەر ئۆتۆمبیلێک لە شەقامێک بوەستێت کە شەقامەکە قەدەغە بێ ئەبێ ئێمە ئیجرائاتی یاسایی بکەین بەپێی یاسای ژمارە 86 ساڵی 2004 ی هاتوچۆ. لێرە بازاڕ گەرمی جموجۆڵی هاوڵاتیان و کاسبکاران و شۆفێرانە، هەمووان سەرقاڵی هاتوچۆ و گەیشتنن بەو ئامانجەی هەیانە. ئەو جموجۆڵەش پێویستی بە ڕێکخستنە، ئەو ڕێکخستنەش لە ئەستۆی پۆلیسی هاتوچۆی شاری سلێمانییە. ئیدی لێپرسینەوە دەست پێ دەکات. خاڵە گیان بڕۆ لە شۆنە پارکینەکەیە پارکین بکە بۆ خۆت لە گەراجە فەرموو. ئەبینین سێرەکەین هاوڵاتی هەر ئەوەستێت لە حاڵەتێکە سێرەکەی هێمای قەدەغەی لێیە کارمەندی هاتوچۆیش لێیە هەر داوای ئەوە ئەکا کە بۆ چەند خولەکێک بوەستێ بەڵام ئێمە مەجالی ئەوەی نادەینە کە بوەستێت ئەمە شەقامی شەقامی ئۆرزیە شەقامی گۆرانە کە قەڵەباڵغترین شەقامی شاری سلێمانیە کە هەر ئۆتۆمبیلێک بوەستێ یان هەر سێپێچیەکی یاسایی بکە سەرپێچی هاتوچۆ بکە ئێمە ئەو بەم جیازە تۆماریەکەین بۆی یەکسەر ڕاتە سەر تۆماری ئۆتۆمبیلەکەی. لەم شەقامەوە کارمەندی هاتچۆی لێ نییە، مەجبورین ئێمە بەدوای بکەوین. ئۆتۆمبیلەکان دەرکەین لە شەقامە لەبەرئەوەی بزانن کە کارمەندی هاتوچۆی لێ نیە یەکسەر پارکینەکە حساب ناکا بۆ هیچ هێمایەک کەمی پارکینە کەمی دروستکردنی پارکین لە شەقامەکەیە سەیرەکەی هاوڵاتی ڕووەکاتە سەر شەقام بۆ ئەوەی بوەستێت ئەبێ بەپێی یاسای هاتوچۆ جموجۆڵ بکەین لەگەڵیانە بۆیە ئێمە گرفت و کێشەکانمان لەگەڵ ئۆتۆمبیلەکان بەو شێوازەیە. ساکە دەجوڵێین بۆ ئەوەی شەقامەکە پاکەینە لە ئەو ئۆتۆمبیلانە کە وەستاون بە قەدەغە. تەکسی بجوڵە کاکە. بجوڵە براکەم دەست خۆش بێت. فەرموو. جار وا هەیە ئۆتۆمبیل بۆ چەند چرکەیەک ئەوەسێ شتێک ئەکڕێ دەرمانێک ئەکڕێ کارمەندەکانمان هاوکاریان ئەکەن ئەبێ چواری هەڵکا خێرا ئەو شتەی داگرێ یاخود شتێک ئەکڕێ خێرا بە پەلە بۆی شەقامەکە گرفتمان بۆ دروست نەوێ بجوڵە کاک بجوڵە براکەم. شۆفێرەوە کامرێ وای بەلایەوە کاک. ئەوە وەستان لە بە نایاسایی ناسە نایاسایی لەبەرئەوەی وەستانە قەدەغەیە و لە دەسە ڕاستەکەش وەستاوە ئەوە سەرپێچی یاسایی بۆ تۆمارەکەین لەبەرئەوەی مخالفەی کردووە. کۆمەڵی ئۆتۆمبیل وەستاوە لێرە هەمووی نایاساییە لەبەر ئەوەی شەقامەکە تەسکە و نابێ ئۆتۆمبیل لێ بوەستێت بەو شێوازە گرفتمان بۆ دروستەکەین بە هەزار حاڵ دەرەچین بۆیە ئەمانە هەر هەمووی ئەفسەرمان هەیە دێن غرامەی یاساییان بۆ ئەکەن لەبەرئەوەی سەرپێچیان کردووە. سەیرەکەی لێرە ئەگەر سەیر تەسویری ئەولا بکرێت سەیرەکەی مەخلوتیشی بۆ دانراوە کەچی تەکسەکە وەستاوە. تەکسی بجوڵە کاک بجوڵە کاک بجوڵە براک. لێرە وەکو ئەیبینین چەند گەراجێکی لێیە گەراجی پارکینی ئۆتۆمبیل بەڵام بەداخەوە ئۆتۆمبیلەکانی هێناتە دەرەوەی گەراجەکە سێرەکەی شەقامەکەی گردووە بە تەواوەتی سەرپێچی یاسایە ئیستا ڕێن ئاگاداریان شەکەینەوە دووبارە بۆ ئەوەی ئەو دیاردەیە نەمێنێ. ئێوە ئەم گەراجە ئایدی ئێوەیە وایە؟ چەند جارێک ئاگادار کراونەتەوە کە سیارە نێنە دەرەوەی گەراج وایە؟ ئەمە چییە؟ ئەمە هەمووی گرفتە. ئەمە بێت ئەو ئەفسەرەی خۆمان بێت غەرامەتان بۆ بکە لەسەر تۆ ماڵە بێت وایە و سەرپێچەکە هەر هەمووی لە بەسەر تۆ ئەبێ بە ماڵ نابێ بە هیچ شێوەی بەو شێوازە بێت ئیسا هەر هەمووی چاکە بۆم عەزێت نەبێت باشە بەڕێزم فەرموو. لای مزگەوتی گەورە هاتین بەرەو سەواڵەکە وەکو خۆتان ئەیبینن ساکە سەواڵەکە قەڵاوارەخترین شوێنی سلێمانیە مەفرەزەکانمان دابەش کردووە لەسەر شەقام ئەو چەند مەفرەزەیش لەگەڵ خۆمانە بۆ ئەوەی تەنزیمی سەیرکەین و گرفتێکی زۆر دروست نەبێ لەسەر شەقامەکەیە. فەرموو گیانەکەم خۆش ئامادەین ئەویش ئیلتیزامی ئیلتیزامی هاوڵاتیان لەگەڵ شۆفێران شۆفێر پابند بووە بە ئەو ترافیکانە کەەوەها پەیوەندی بە ئینەوە بە پیادەڕەوە هەیە. کامێ سارەکەی ئەو سارەکەمان لەوێ بینێنم بینێنم بۆ گەراج کێشەی ئەوەمان نییە بە ساقەوەم ئەزانین چۆنە کۆمەڵە شت هەیە ئەگەر من ئیجرائات لەگەڵان نەکەم زۆر هاوڵاتی هەیە بەو شێوازەیە ڕقەمی لێ ئەکەنەوە بۆ خۆیان بدزنەوە لە کامێرەکانی هاتوچۆ بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ بوون هەڵبێن تێگەی ئەگەر ژمارەی پێشەوە ژمارەی دواوە هیوادارم لەو ئینسانگەلە نەبی منیش هیوادارم لەوانە نەبی. ترافیک لە کۆتایی دەیەوێت خزمەت بە هاتوچۆ بکات لە ڕووی باشترکردنی دۆخی هاتوچۆ و کەمکردنەوەی ڕووداوەکان و هۆشیارکردنەوەی شۆفێران تا بتوانین دەست لەسەر برینەکانی هاتوچۆ دابنێین و چارەسەریان بکەین.